من ناو موسا سان احمدا دەچی پەیمانگای هونەرە جوانەکانی هەڵەبجەی شەهیدم بەشی شانۆ لە ساڵی 2013 من تاعین بووم پێشتر دوو ساڵ محازر بووم لە قوتابخانەی ڕەسم مامۆستام هەتا ئێستا ساڵی 2023 مامۆستام لە مەکتەبی حکومی ئەم قوتابخانە طبعاً ساڵی 1979 کۆتاییەکانی 79 دروست کراوە بەڵام ئیتر ساڵانە نۆژە نەکرێتەوە ئەم ساڵیش دەستگای خیرخوازی بەرزانی کە نۆژەنی کردەوە منیش وەک مامۆستای هونەری قوتابخانەکان هەر لە سەرەتای بڵێین دامەزراندنمەوە هەوڵم یاوە کە جیاواز بم لە هەموو لە مامۆستایەتیم بۆ نمونە جیاوازیەکەم ژووری تایبەتی خۆم هەبوو یعنی ژووری تایبەتیم خۆم کردووە دروست کردووە بۆ فێرخوازەکان بە تایبەتی ئەم ساڵ کە جیاواز لە هەموو ساڵەکانی تر کە ژوورەکەم بۆ منە بە شێوەیەکی جیاوازتر کردووە مێزی تایبەتیم بۆ کردوون تەمعەن بە هاوکاری دەستگای خیرخوازی بەرزانی و چەند بەڕێزێکی تریش کە هاوکاریان کردووم زۆر سوپاسیانەکەم جگە لەوەی کە من ژووری تایبەتی خۆم هەبێ بۆ وانەی هونەر کتێبخانەیەکم بۆ کردوونەتەوە بۆ مناڵەکان تەنها شانۆ نییە بۆ منە شانۆمان هەیە گۆرانیمان هەیە شێوەکاریشمان هەیە واتە ئیشی ڕەسم و دەستی ئەوانەش بە فێرخوازەکان فێرەکەین بۆ منە ساڵانە فستیڤاڵمان هەیە فستیڤاڵی گۆرانیمان هەیە شانۆمان هەیە هەڵپەڕشێمان هەیە ساڵانەش ئیشمان کردووە لەسەر ئەوانە بۆ منە بووکەڵەمان هەیە کە مناڵەکان فێرخوازەکان بە بووکەڵە ئیشیان لەگەڵا ئەکەین بووکەڵە شانۆگەریان پێشکەشەکەین مۆسیقا ئاشنایەکەین بە مناڵەکان بۆ منامە ئالەتی چییە ئەمە چی ئالەتێکە دەنگەکانی مۆسیقا چییە یعنی بەڕای من مامۆستای هونەر پێویستە سپۆڕێکی تەواوی لە بابەتەکەی خۆیان هەبێت و شارەزایی لە بابەتەکانی تریشا هەبێت ئێرش بەشی کتێبخانەمانە کتێبخانەیەکمان کردوێتەوە بۆ فێرخوازەکانمان بۆ ئەوەی بتوان فێری خوێندنەوە بن فێری هەموو ئەو کتێبانی کە هێناومان هەمووی پەروەردەین هەدەفی ئێمە ئەوەیە کە مناڵەکان فێری پەروەردە بکەین پێش ئەوەی کە عیلمیان فێرکەین ئێمەش هەوڵماندا ئەم ساڵ بە هاوکاری دەستگای خیرخوازی و هاوکاری چەند بەڕێزێک کە بتوانن هاوکاریان کردین کە کتێبخانەیەکی بچکۆلانەمان بۆ کردوونەتەوە و لە کاتی ڕاستەکانیشە مناڵەکان یەن کتێبە خوێندنەوە کاتیان هەبێ و کاتیشمان پیاون بۆ منە کتێبەکان بەرنەوە چەند ڕۆژ لایان بێت و ڕۆژانە دوای ئەوەی کە بێننەوە و کاتێک کە هێنانەوە کتێبەکان لەسەر پارچە وەرەقەیەک سوودی کتێبەکانیش ئەنووسن و شوێنمان بۆ داناون کە سوودی ئەو کتێبانی کە خوێندویانەتەوە هەڵێواسن و بۆی بتوانن مناڵەکانی تش ببینن کە سوودی ئەو کتێبە چی شتێک بووە کە خوێندوێتی وە کە ئەو مناڵانەی ئەو فێرخوازانەی کە کتێبە خوێندنەوە هەوڵمانیاوە خەڵاتیان بکەین بۆ نمونە خەڵاتی خوێنەری قوتابخانە و خەڵاتی خوێنەری پۆلەکەی بۆ نمونە لە پۆلەکە چی قوتابیەک چی فێرخوازیەک کە زۆرترین کتێبی خوێندنەوە خەڵاتی ڕێزنانی بۆ بکەین و چی فێرخوازیەک زۆرترین کتێبی خوێندنەوە لە ئاستی هەموو قوتابخانەکە ئەویش خەڵاتی تایبەتیان بۆ بکەین ئەمەش وای لێکە کە تەمۆح بێ بۆ هەموو مناڵەکانی کە کە زیاتر گرنگی بە خوێندنەوە بن ئەو کتێبانش کە ئێمە هێنامانە هەمووی بابەتی چیرۆک و پەروەردەییە.